ڕووباری چۆمان لە هەفت ڕووبار پێک دێ، هەموو ڕووبارەکان خاوێنن، بەڵام کاتێک ئەگاتە ناو قەزاکە یان دەرەوەی قەزاکەش بەهۆی هاتنی گەشتیاری زۆر و پابەند نەبوونیان بە ژینگەپارێزییەوە ڕووبارەکە پیس ئەکەن و بەتایبەتی ڕووباری چۆمان بەهۆی پابەند نەبوونی خەڵکەکەی و هەبوونی ماڵەکان لە نزیک ڕووبارەکان و هەڵدانی زبڵ بۆ ناو ڕووبارەکە ئەبێتە هۆی پیسبوونی ڕووبارەکە و دیمەنی ڕووبارەکەش ناشیرین ئەکات تا ڕادەیەکیش بۆ بۆنی ڕووبارەکەی ناخۆش کردووە. لە ساڵانی ڕابردوودا چەندین هەڵمەتی ژینگەیی کراوە بۆ خاوێنکردنەوەی ڕووبارەکە، بەڵام بەهۆی زۆری زبڵ و زاڵەکە نەتوانراوە کاریگەریی ئەوتۆ بکەنە سەر ڕووبارەکە و پاکی بکەنەوە. هەر پیسبوونی ڕووبارەکە پرۆسەیەکی درێژخایەن بووە، بۆ نموونە ئەکرێ دە ساڵێکی ویستبێت بۆ ئەوەی تەواو ڕووبارەکە پیس بووبێت، ئەمەش بەهۆی کەمی مەعریفەی ئینسانییە. کە پێویستە لەسەر ئێمە کە بیکرێت و وەکو چارەسەری ئەو گرفتانە ئەنجام بدرێ ئەوەیە کەوا یەکێک لە چارەسەریەکان ئەوەیە کەوا لایەنە مەعریفیەکەی ئەو خەڵکەیان ئەو خەڵکانەی لە دەم ڕووبارەکەنە زۆر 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 پێداگیری لەسەر بکرێت کەوا پارێزگاری لێ بکەن لە پاڵ ئەوەشدا کۆمەڵک ڕێنمایی و هەماهەنگیەک هەبی لە نێوان ئەو ئەو گەشتیارانەی کە ڕوو لەو دەڤەرە ئەکەن و یان لەسەر ئەو ڕێگەی کە بە درێژای ئەو ڕێگایە دێن لە پاڵ ئەوەشدا لانیکەم ئەگەر یاسایەک هەبی لەو دەڤەرەدا یان لە بە شێوازێکی گشتی بۆ فڕێنەدانی زبڵ و خاشاک و پاشماوەکانی هەر کەسێک بۆ ناو ڕووبارەکان ئەوە ئەبێتە پارێزگارێکی باش بۆ ڕووبارەکان لە پاڵیشدا ئەوەش لەبیر نەچێت کەوا ئەتوانین هەندێک شتی سەرەتایی هەیە کە لە زۆر جێگای جیاجیا کە بە مەودایەکی دیاریکراو بەربەستێکی پەرژینی یان با بڵێین تێلبەندێکی کەم بکرێت بۆ ئەو حاڵەتە نەخوازراوانەی کە ئەکرێ بەبێ ویستی مرۆڤ هەندێک زبڵ و خاشاک لە شوێنی ترەوە بێتەوە ناو ئەو ڕووبارانە. لەبیر نەچێت کەوا ئەو ڕووبارانە گرنگییەکی و سەرچاوەیەکی زۆر تایبەتن بۆ ئەو دەڤەرە چ لە ڕووی کشتوکاڵییەوە چ لە ڕووی ئاودێرییەوە چ لە ڕووی ئەوەی کەوا لە زۆر شوێنیش بۆ سەرچاوەی ئاوی خواردن بەکاردێت ئەوەی کە زۆرجار باس کراوە ئەکرێ ئەگەر بە شێوازێکی سیستەمی بی یا با بڵێین لە پرۆژەیەکی گەورەدا بی ئەتوانین بڵێین ئەو هەشت سەرچاوە ئاوی ڕووبارە ببێتە سەرچاوەیەکی دابینکردنی ئاوی یەک لە دوو یان زیاتر شاری گەورەی کوردستان کەوا ئەتوانین لە قەیرانی کەم ئاویدا پێیان ڕزگار بکرێت.